بەناوی خودای گەورە میهرەبان. قوتابیانی ئەزیز و خۆشەویست، مامۆستا ئیسماعیل سەباحم پسپۆڕی زمان و ئەدەبی کوردی. ئەمڕۆکە لە خزمەتتانم بۆ ڕوونکردنەوەی سێیەم بابەت لە وەرز یەکەم، ئەویش بە ناوی وشە و جۆرەکانی وشەیە لە کوردی پۆلی حەفتی بنەڕەتی چاپی نوێی ئەمساڵ. قوتابیانی بەڕێز، ئێمە ساڵانێکە گوێمان لە وشە دەبێتن. ئایا وشە چییە؟ بە چ دەگوترێت وشە؟ وە لە زمانی کوردیدا چەند جۆری وشەمان هەیە؟ با بێین ڕوونی بکەینەوە. دەڵێن وشە بریتیە لە زنجیرە دەنگێک بە دوای یەکدا دێن و واتایەک دەبەخشن. واتا چی؟ واتا کۆمەڵێک دەنگ، چەند دەنگێک لە دوای یەکتری دووبارە دەبن و چەند دەنگێک لێک دەدرێن و ئەو دەنگانە پێکەوە واتایەک دەدەن بە دەستەوە، واتایەک لە بیر و مێشک و هزری من و تۆدا دروست دەکەن. ئەو کاتی ئەو دەنگانە ئەگەر واتایەکیان دروست کرد لە مێشکی من و تۆدا، ئەو دەنگانە پێکەوە پێیان دەوترێت وشە. بۆ نمونە ئەگەر ئەمە نمونەکی وەربگرین بۆ نمونە وشەی سێو بە نمونە وەردەگرین وشەی سێو ئەگەر تەمەشاکە قوتابیانی بەڕێز لە دەنگەکانی سێ یێ لەگەڵ وێ پێکهاتیە ئەو سێ دەنگە پێکەوە لێکیان بدەین دەبێتە چی دەبێتە وشەی سێو ئایا سێو لە بیر و هزر و مێشکی من تۆدا واتایەکی هەیە بەڵێ مانایەکی هەیە معنایەکی هەیە کەواتە وشەی سێو یاخود خودی سێو پێی دەوترێ وشە. کەواتە هەر چەند پیتێک، هەر چەند دەنگێک بێکەوە لێکیان بدەین، واتایەک دروست کەن بێکەوە پێیان دەوترێت وشە. بۆ نموونە کورد، دڵ، چاو، ڕۆژهەڵات، مەلەوان، بەڕۆژ، بەرهەمهێنان، گوڵەباخ، چاویلکە، دەنگدار، باخچە، گوڵ، کانی، هەموو ئەوانە پێیان دەوترێت وشە. لەبەرچی؟ لەبەرئەوەی هەر یەکەیان لە مێشک و بیر و هزری من و تۆدا واتایەک دەدەن بەدەستەوە. بۆ نموونە کاتێک کە دەڵێن چاو، کاتێک گوێت لە وشەی چاو دەبێ ها وێنەیەک دێتە مێشکی تۆ. کە دەڵێن چاو وێنەیەک دێتە پێش چاو ئەگەر من وێنەکە لە دروست کەم وەرە دەستی ڕسمیشم باش نییە ئەوە حسێب کە برۆیەکە برۆم دێتە کەسبی بەس حسێب کە هەوە ئا ئەو چاوەکەیە تەمەشای بکەن ئا تەمەشاکە کاتێک کە گوێمان لە وشەی چاو دەبی ئۆتۆماتیکیەن ئۆتۆماتیکیەن وێنەیەکمان دێتە فکری کە ئەو وێنەیە وەلو ئەوە ئەم بەخۆم زۆر ڕەئیم بەو ڕسمەی نییە زۆر پێم جوانی بە حسێب کە ها ئەو وێنەی چاو دێتە پێش چاوی بۆیە کاتێک کە گوێت لە چەند دەنگێک دەی بێکە ئەو چەند دەنگە بێکەوە واتایش هەیە پێیان دەوترێت وشە وشە لە زمانی کوریدا لە ڕووی داڕشتنەوە قوتابیانی بەڕێز لە ڕووی داڕشتنەوە دەکرێتە دوو جۆر وشەمان هەیە سادەیە وشەمان هەیە ناسادەیە. ئاگەداربە، لە ڕووی داڕشتنەوە وشە لە زمانی کوردیدا، هەموو شتێک لە زمانی کوردیدا لە ڕووی داڕشتنەوە دوو جۆرە، یان ئەوەتە سادەیە یان ئەوەتە ناسادەیە. ناسادەکەش دوو جۆرە، داڕێژراو و لێکدراوی هەیە، ئێستا بە وردەکاری باسیان دەکەین. بە چ دەگوترێت وشەی سادە و بە چ دەگوترێت وشەی ناسادە؟ وشەی سادە قوتابیانی بەڕێز پێناسەیەکی هەیە، دەڵێن یەکەیەکی سەربەخۆیە، هیچ زیادەیەکی لەگەڵدا نییە بە کورتی بە موختەسەری هەر کاتەک وشەکت دیت نەتتانی کەرتی بکەی یاخود لە یەک وشەی واتادار پێکهاتبوو ئەو وشەیە پێی دەوترێ وشەی سادە ئەها بۆ منە کورت لە یەک وشە پێکهاتیە کورت ئەها بڕگە وشە جودان ئاگدار بە بڕگە وشە جودان لە یەکتری بڕگە بەهۆی دەنگە بزوێنەکان دروست دەبێ هەر بڕگێک یەک دەنگی بزوێن تێدا بی بەڵام وشە دەکرێت لە بڕگە یان چەند بڕگەیەک پێک بێتن بە تەنیا واتایەکیان هەیە ئا کورد بە تەنێ یەک واتا هەیە کە دەڵێی کورد بە تەنیا واتا هەیە داس داس ئەوەی گەنمی پێ دەبڕو پێی دەوترێت داس گوڵ کانی چاو مانگ ڕۆژ کردن دڵ بینین ڕزۆر کەم خستن ڕەش سپی سوور تەمەشای بکەن هەرێک لەوانە یەک تاکە وشەن ناتوانانی کەرتیان کەن بۆ وشەی دیکە ئایسا بۆ منە تەمەشاکەن بۆ منە دەڵێن جگەر خوێن ئەها جگەر خوێن جگەر خوێن ئەو یەک تاکە وشەیە وەنیە بەڵێ لە چەند وشەی دیکە پێکاتێت لە جگەر لەگەڵ خوێنی پێکاتێ کەواتە جگەر خوێن وشەیەکی سادە نییە بەڵکو وشەیەکی ناسادە لەبەر چ لەبەر توانیم کەرتیکەم بۆ وشەی دیکە ها لەسەر وشەی دیکە پێکهاتیە بەڵام ئەوانە ناتوانم کەرتیان کەم بۆ وشەی دیکە بۆیە هەموو ئەو وشانە ئەگەر لە هەر جێیەکی بینم دەڵێم مامۆستا ئەوانە پێیان وترێ وشەی سادە لەبەر یەک کەرتی واتادارە هیچ پێشگر و پاشگرێک و وشەیەکی زیادەی لەگەڵدا نییە هیچ وشەیەکی دیکەی لەگەڵدا بەکار نەهاتووە با بێنە سەر وشەی ناسادە وشەی ناسادە چییە وشەی ناسادە دوو جۆرە قوتابیانی بەڕێز داڕێژراو و لێکدراومان هەیە داڕێژراو و لێکدراو داڕێژراو چییە وشەی داڕێژراو بریتیە لە وشەیەکی سادە یان ڕەگێک لەگەڵ پێشگرێک یان پاشگرێک هەردووکیان پێک دێنن ئاگادار بە وشەی داڕێژراو بریتیە لە وشەی بریتە لە لە وشەی سادە یان پێشگر پاشگرش لەگەڵدا هەیە نەوەتا ڕەگێک پێشگر پاشگرشی لەگەڵدا هەیە بۆ نمونە ئا چاویلکە لە چ پێکاتیە چاو لەگەڵ یلکە مەلەوان مەلە لەگەڵ وانی نانەوا نان لەگەڵ ئەوای بە جەرگ بە لەگەڵ جەرگە ها بە مانای نییە بەڵام جەرگ مانای هەیە کەواتە دوو کەرتی یەک کەرتی مانای هەیە دەنگدار دەنگ لەگەڵ داری دار لێرە بۆ واتای درەخت بەکار نهاتیە باشە مادەم بۆ واتای درەخت بەکار نهاتیە دەبتە وشەیەکی بێمانە دەبتە وشەیەکی بێمانە دەڵێ وشەی داڕێژراو واتە وشەکە دوو کەرتە یەک کەرتی مانای هەیە وشەی داڕێژراو بۆی دەناسمەوە وشەکە لە دوو کەرت پێک دێ لەو دوو کەرتی یەک کەرتی مانای هەیە ئێستا بۆ نمونە کە دەڵێین دەنگدار. ئەها دەنگ بەتەنێ مانای هەیە بەڵام دارەکە بواتە درخت بەکار ناتێت کەواتە وشەیەکی بێمانایە لەو دوو کەرتە یەک کەرتی ماناوەی هەبوو بۆیە دەبتە وشەیەکی داڕژراو بەدڵ بە مانای نییە بەڵام دڵ مانای هەیە کەواتە بەدڵ وشەیەکی داڕژراوە داسولکە داس مانای هەیە بەڵام ولکە مانای نییە کەواتە وشەیەکی داڕژراوە کوردستان کورد مانای هەیە بەڵام ستان مانای نییە کەواتە وشەیەکی داڕژراوە ڕەشکە ڕەش مانای هەیە بەڵام کە مانای نییە نووسینەوە نووسین مانای هەیە بەڵام ئەوە مانای نییە هەڵگرت هەڵ مانای نییە هەڵگرتن تەبعەن بەڵام گرتن مانای هەیە ئەو جارە ڤەکرن ڤ مانای نییە بەڵام کرن واتە هەیە کرن واتە کردن ڕاهێنان ڕا مانای نییە بەڵام هێنان واتای هەیە هۆزانڤان واتە شاعیر هۆزان واتە شعر واتای هەیە ڤان واتای نییە بەهێز بە مانای نییە هێز مانای هەیە باخچە باخ مانای هەیە چە مانای نییە کردنەوە کردن مانای هەیە ئەوە مانای نییە داهێنان دە مانای نییە هێنان واتای هەیە کەواتە ئەوانە لۆیە پێیان دەوترێ وشەی داڕێژە لەبەر لە دوو کەرت پێک دێن کەرتێکیان واتای هەیە کەرتێکی دیکە واتای نییە معنای نییە بۆیە پێیان دەوترێ وشەی داڕێژراو ئەدی وشەی لێکدراو چییە تەمەشای بکە وشەی لێکدراو لە دوو وشەی مانادار یان زیاتر پێک دێ ئاگادارم لە دوو وشەی مانادار یان زیاتر پێک دێ دەشێ یەکێک لە پێکهێنەرەکانی وشەی لێکدراو ڕەگی کار بێتن قوتابیانی بەڕێز وشەی لێکدراو بۆی دەناسینەوە دوو کەرتە هەردوو کەرتی مانای هەیە بۆ نمونە ئەها بەرهەم هێنان لە چ چ پێکهاتیە بەرهەم لەگەڵ هێنانی هەردوو چی مانایان هەیە دوو کەرتە هەردوو چی مانای هەیە کەواتە لێکدراوە گوڵە باخ گوڵ و هەروە باخ دوو کەرتی مانادارە چاو شین چاو لەگەڵ شینی دڵخۆش دڵ لەگەڵ خۆش هەردوو شیمانە هەیە چاو کاڵ چاو لەگەڵ کاڵی دروستکردن دروست لەگەڵ کردن دووربین دوور مانای هەیە ئەدی بین چی مامۆستا بین قوتابیانی بەڕێز تەماشا لە پێناسەکەی دەڵێ دەڵێ یەکێک دەشێ یەکێک لە پێکهێنەرەکان ڕەگی کار بێت ڕەگی کار چییە ڕەگی کار واتە دەومیمی وەردەگری هەر شتێک دەومیمی وەرگرت طبعا لە چاوگەوە دروست دەکرێت مامۆستاکان توان ڕوونکردنەوەی زیاترتان پێ بدەن هەر شتێک دەومیمی وەرگرت پێی دەوترێت ڕەگی کار ئەزە ڕەگی کار بە وشەی مانادار دادەنرێتن ها ئێستا بین دەومیمی لۆ زیادکە ئەوە بین دەومیمی لۆ زیادکە دەڵێ دەبینم ئایا دەبینم مانای هەیە؟ بەڵێ، کەواتە بینیش مانای هەیە، بین ڕەگی کارە. ڕێکخستنەوە، ڕێک لەگەڵ خستنەوەی. ڕۆژهەڵات، ڕۆژ لەگەڵ هەڵاتی. گوڵە هێرۆ، گوڵ لەگەڵ هێرۆی. بزوێنی کورتەکەش ئامرازی لێکدان لە پۆلی 12 دەخوێنن. بەفر ماڵ، بەفر لەگەڵ ماڵی. طبعا بەفر ماڵ، ئەها ماڵەکە، ئەوە ماڵ. دەتوانین دەمیمی لۆ زیاتر دەماڵم، کەواتە ماڵ بریتیە لە ڕەگی کار. هەورە بروسکە، هەور لەگەڵ بروسکە. گەڵا مێو، گەڵا لەگەڵ مێوی، سەرکانی، سەر لەگەڵ کانی، سەر سپی، سەر لەگەڵ سپی، بەردە ڕەش، بەرد، بزوێنی کورت، ڕەش، تەورداس، تەور لەگەڵ داسی، کورد زمان، کورد لەگەڵ زمانی، ڕەش ماڵ، ڕەش لەگەڵ ماڵی، ئا ڕەش مانای هەیە ماڵیش مانای هەیە، دار گوێز، دار لەگەڵ گوێزی، هەردووکی مانای هەیە، دەنگ و باس، دەنگ وێ باس، ئەها دەنگ هەروە باس هەردووکی مانایان هەیە، چاپکردن، چاپ لەگەڵ کردنی، جەرگ سوتاو، جەرگ لەگەڵ سوتاوی، جگەر خوێن، جگەر واتە جەرگ لەگەڵ خوێنی، بۆ نمونە جگەر خوێنی شاعیرمان هەبووە. دەڵێ وشەی لێکدراو واتە وشەکە دوو یان سێ کەرتە، دوو کەرتی مانادارە. ئاگا لێ بێ. وشە ی لێکدراو واتە دوو کەرت یان سێ کەرت دوو کەرتی مانادارە. بۆ نمونە ئا سەر سپی لە سەر لەگەڵ سپی پێکهاتە، سەر مانای هەیە سپیش مانای هەیە. چاو شین، چاو لەگەڵ شینی. بەرهەم هێنان بەرهەم لەگەڵ هێنانی نمونە لە بۆ سێکەرتی بۆ ناتمان هەیە گوڵە باخمان هەیە گوڵ بزوێنی کورد باخ گوڵ مانای هەیە باخشمان هەیە سێ کەرتە مادەم دوو کەرتی ماناداری تێدایە گوڵە باخ دەبتە وشەیەکی لێکدراو تێبینی گوتمان ڕەگی کار ئەو بەشەیە کە لە چاوگ وەرەگیرێت بۆ بیناس و دەمی وەردەگرێت لە بدایەتەکان باسمان کرد بۆ نەها دووربین گوتمان دووربین لە چ پێکهاتەیە لە دوور لەگەڵ بینی پێکهاتیە دوور مانای هەیە ئەدی بین چیە؟ بین مادەم دەومیم وەردەگری ئەها دەڵ دەتوانی بڵێین دەبینم کەواتە بین بریتە لە ڕەگی کار ڕەگی کارش بە وشەیەکی واتادار دادەنرێتن یانیش بۆ منە بەفر ماڵ ئەها لە بەفر لەگەڵ ماڵی پێکهاتێ بەفر وشەشی مانادارە ماڵ ئازان بڵێین دەماڵم تەماشاکان ها دەماڵم کەواتە ماڵ بریتە لە ڕەگی کار نووسەر لە نووس لەگەڵ ئەری پێکهاتیە نووسەر ئەو کەسێک کە ئیش و ئیشی و پیشەی نووسینە لە نووس لەگەڵ ئەری پێکهاتیە باش ها نووس دەتوانم دەمیمی لۆ زیاد بکەم دەڵێم دەنووسم وەنیە کەواتە نووس بریتە لە چی بریتە لە ڕەگی کار ڕەگی کار وشە چی مانادارە ئەدی ئەر ئەرمانای هەیە نەخێر کەواتە نووسەر وشەیەکی داڕێژراوە لێکدراو نییە خوێنەرش بە هەمان شێوەی نووسەر دروست کراوە ئەوە بەو شێوەیە ئەو بابەتە باسمان کرد لە دوا ئەم ڤیدیۆیە ڕاهێنانەکان شیکار دەکەین ئینشاڵڵا وە لە مەلزەمەکە کۆمەڵێک پرسیاری هەڵبژاردن دانرا توانێت سوود لە پرسیارەکان وەربگری تا شیکاری ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز و کامەران بن ئێوە کامەران کوردستان ئاوەدان سلام علیکم و رحمة اللە وبرکاته.